پارتی مێژوویەکی پڕ سەروەرییە لە خەباتی شۆڕشگێڕی لە باشووری کوردستاندا. ئەم پارتە تەمەنێکی 75 ساڵەیی بۆ خەباتی ڕزگاریخوازی گەلی کوردستان تەرخان کردووە و مانەوە و بەهێزی بریتی بووە لە گیانفیدایی و خۆبەبەختکردنی سەرجەم ئەو شەهیدانەی کە وایان کردووە ئەمڕۆ کوردستان ئازاد بێت و خاوەنی حکومەت و دامەزراوەی پەرلەمان و دامەزراوەی سەرۆکایەتی هەرێم و شکۆی خۆی بێت لە خۆبەڕێوەبردندا. وەکو بەرپرسی ناوەندی باڵای سلێمانی پیرۆزباییەکی دیکە ئاراستەی سەرجەم هەموو ئەو لایەنانە دەکەین کە بڕوایان بە خەبات و شۆڕشگێڕی و ئامانجە باڵاکانی پارتی دیموکراتی کوردستان هەیە کە بریتییە لە سەربەرزی و دروستبوونی دەوڵەتی کوردی. خاڵێک ئەوەی کە زۆر زۆر گرنگە دەمەوێت ئاماژەی پێ بەم ئەوەیە کە پارتی دیموکراتی کوردستان هەر لە سەرەتای دروستبوونیەوە بە ڕابەرایەتی مەلا مستەفای بارزانی هەتاکو ئەمڕۆ لە سایەی بوونی جەنابی سەرۆک بارزانیدا بەردەوام تێکۆشان و خەباتی بۆ نەتەوەی کورد و کوردستان کردووە و گەورەیی ئەم پارتە لەوەدایە کە بە بەردەوام لە هەموو تەنگەشەکانە، لە هەموو ئاستەنگەکانە کە هاتۆتە بەردەمی بە شێوەیەکی زۆر باش تێپەڕی کردووە و وای کردووە کە ئەمڕۆ لە ساحەی سیاسی هەرێمی کوردستان و تەنانەت عێراقیشدا بە پارتی یەکەم هەژمار بکرێت. دووبارە پیرۆزە ئەم یادە مەزنە لە شەهیدان، لە بنەماڵەی شەهیدان و کەسوکاری ئەنفالکراوان و ئەوانەی کە خەباتیان بۆ ڕزگاریخوازی گەلی کوردستان کردووە دووبارە پیرۆز بێت. بە بۆنەی شانزەی ئاب ساڵیادی دامەزراندنی پارتی دیموکراتی کوردستان و یادی لەدایکبوونی بارزانی گەرمترین پیرۆزبایی ئاراستەی بنەماڵەی بارزانی و بنەماڵەی شەهیدان ئەکەم و هیوای سەرکەوتن بۆ پێشمەرگە قارەمانەکانمان ماندوونەناسانە کە هەمیشە لە بەرەکانی پێشەوە دیفاع لە ئێمە ئەکەن و بەرگریمان لێ ئەکەن. سڵاو لە ئاب ئابی خەبات بۆ ئازادی و ئاوەدانی بە خوێنی نوێ و بیری نوێ بۆ ژیان دۆستی و یەکسانی بە ئاڵای زێڕی خۆرەوە بەرەو ئاسۆ بەرەو باڵا ئەی پارتەکەم تۆ ڕێبەریت بەرەو خەونی گەورەی ئاڵا. شانزەیە بۆ کوردایەتی چرای خەباتی پێکرد شانزەیە بۆ کوردستانم بەیداخی زەردی هەڵکرد و کوردایەتی چرای خەباتی پێکرد شانزەیە بۆ کوردستانم بەیداخی زەردی هەڵکرد ئەمە نەورۆزی نوێمانە. ئێمەش وەکو لاوان دووپاتیەکەینەوە کە هەمیشە لایەنگری پارتی دیموکراتی کوردستانین و هەمیشە لەگەڵ ئەم حیزبە بەردەوام ئەبین. چرای خەباتی پێکرد شانزەیە بۆ کوردستانم بەیداخی زەردی هەڵکرد ئەمە نەورۆزی نوێمانە مەشخەڵمان تاجێکی. 75 ساڵ لەمەوبەر لە 16 ئابی 1946 لە ناو خاکی هەرێمی کوردستان و لە دڵی ملیۆنان کورد و لە کڵپەی شۆڕشەوە هێزێک بە ناوی پارتی دیموکراتی کوردستان دامەزرا کە بووە سەرمەشقی بزاڤی ڕزگاریخوازی گەلی کوردستان کە بووە هێزی دوێنێ و ئەمڕۆ سبەی و هەروەها هاوکات لە هەمان ڕۆژدا کاریزمای نیو سەدە خەباتی گەلی کورد جەنابی سەرۆک بارزانی بە دنیا هات و هەر لەو ڕۆژەوە تاکو ئێستا هەستێکی قوڵی نەتەوایەتی لە هزر و مێشکیدا چەسپاو و بۆتە سەرمەشقی چەندەها شۆڕش کە لەوانە وای کردووە کە پارتییەکان چەند نازناوێکی گرنگیان لێ بنرێت لەوانە گوڵان و ئەیلولیەکان و ئەپرامچکێن و ڕیفراندۆمچیەکان کە ئەمەش ئەوە دەسەلمێنێت لە کاتی هێرشی دوژمناندا پارتی قەڵغانە و هەروا لە کۆشی سەربەخۆیدا پێشەنگن. شانزەیە بۆ کوردایەتی چرای خەباتی پێکرد شانزەیە بۆ کوردستانم بەیداخی زەردی هەڵکرد ئەمە نەورۆزی نوێمانە مەشخەڵمان تاجێکی زەردە مێژوو ئەم تاجەی بەخشی بە بارزانی باوک و سەرکردە. ئەی پارتەکەم لە بوونتەوە وانی شۆڕشی گەلێکی ماڵی گەورەی کوردایەتی و چرای خەونی میللەتێکی سەرت سەربەرزی پێشمەرگە و باڵت باڵای شەهیدانە تۆ کەرکوک لە ناو دڵتایە دڵت هەر بە بۆنەی شانزەی ئاب هەروەها 75 ساڵەی یادی دامەزرانی پارتی دیموکراتی کوردستان و هەروەها هاوکاتە لەگەڵ جەژنی لەدایکبوونی سەرۆک، گەرمترین پیرۆزبایی لە جەنابی سەرۆک ئەکەم و هەروەها سەرجەم هەوادارانی پارتی دیموکراتی کوردستان ئەکەم لە کوردستان و دەرەوەی کوردستان. ئێمە وەکو لاوان بەڵێن دووپات دەکەینەوە هەمیشە شورەی پۆڵایین بین بۆ پاراستنی خاک و نیشتیمانمان، هەروەها سەری ڕێز و نەوازش بۆ ڕێبازانی بۆ شەهیدانی ئەم ڕێبازە. سڵاو لە ئاب ئابی خەبات بۆ ئازادی و ئاوەدانی بە خوێنی نوێ و بیری نوێش بۆ ژیان دۆستی و یەکسانی بە ئاڵای زێڕی خۆرەوە بەرەو ئاسۆ بەرەو باڵا ئەی پارتەکەم تۆ ڕێبەریت بەرەو خەونی گەورەی ئاڵا. شانزەیە بۆ کوردایەتی چرای خەباتی پێکرد شانزەیە بۆ کوردستانم بەیداخی زەردی هەڵکرد. شانزەیە بۆ کوردایەتی چرای خەباتی پێکرد شانزەیە بۆ کوردستانم بەیداخی زەردی هەڵکرد ئەمە نەورۆزی نوێمانە مەشخەڵمان تاجێکی زەردە مێژوو ئەم تاجەی بەخشی بە بارزانی باوک و سەرکردە. ئەی پارتەکەم لە بوونتەوە وانی شۆڕشی. بە ناوی خوای بەخشندە و میهرەبان بە بۆنەی یادی شانزەی ئاب یادی 75مین ساڵیادی دامەزراندنی پارتی دیموکراتی کوردستان گەرمترین پیرۆزبایی ئاڕاستەی بنەماڵەی سەربەرزی شەهیدان پێشمەرگە قارەمانەکان ئەندامان و لایەنگرانی پارتی دیموکراتی کوردستان دەکەم و دامەزرانی پارتی دیموکراتی کوردستان وەرچەرخانێکی گرنگ بوو لە مێژووی بزافی ڕزگاریخوازی گەلی کورد و بووە قوتابخانەیەکی نیشتیمانی بۆ خەباتگێڕان و تێکۆشەرانی کورد لەو سەردەمەدا. نەورۆزی نوێمانە مەشخەڵمان تاجێکی زەردە مێژوو ئەم تاجەی بەخشی بە بارزانی باوک و سەرکردە. سڵاو لە ئاب ئابی خەبات بۆ ئازادی و ئاوەدانی بە خوێنی نوێ و بیری نوێش بۆ ژیان دۆستی و یەکسانی بە ئاڵای زێڕی خۆرەوە بەرەو ئاسۆ بەرەو باڵا ئەی پارتەکەم تۆ ڕێبەریت بەرەو خەونی گەورەی ئاڵا. شانزەیە بۆ کوردایەتی چرای خەباتی پێکرد شانزەیە بۆ کوردستانم بەیداخی زەردی هەڵکرد ئەمە نەورۆزی نوێمانە زەیە بۆ کوردستانم. باڵای شەهیدانە تۆ کەرکوک لە ناو دڵتایە دڵت هەر بۆ کوردستانە. شانزەیە بۆ کوردایەتی چرای خەباتی پێکرد شانزەیە بۆ کوردستان. ئامانجی دامەزراندنی پارتی دیموکراتی کوردستان بۆ پتەوکردنی بیروباوەڕی تاکی کورد بوو لەو سەردەمە سەخت و دژوارەدا و پارتی دیموکراتی کوردستان هەمیشە ئامرازێک بووە بۆ بەرگریکردن لە مافە ڕەواکانی گەلی کورد و بە کردەوەش ئەوەی سەلماندووە هەر لە سەردەمی شۆڕشی ئەیلوول و گوڵانی پێشکەوتنخواز و داستانی پردێ و سحێلا کە لووتی داعش و حەشدی شەعبیان لە عەرز نا و وتەیشی بارزانی نەمرتان بیر دێنمەوە کە دەڵێت لە کاتی سەرکەوتندا لەخۆبایی مەبن و لە کاتی شکستدا نائومێد مەبن. داوا لە هەموو لایەنگرانی پارتی دیموکراتی کوردستان ئەکەم کە هێز و ئومێدتان کە ئیرادە و ئومێدتان بەهێز بێ چونکە ئێوە ئیرادە و ئومێد و هێزن بۆ هەموو خەڵکی کوردستان. چرای خەباتی پێکرد شانزەیە بۆ کوردستانم پەیداخی زەردی هەڵکرد شانزەیە بۆ کوردایەتی چرای خەباتی پێکرد شانزەیە بۆ کوردستانم پەیداخی زەردی هەڵکرد ئەمە نەورۆزی نوێمانە مەشخەڵمان تاجێکی زەردە. یادی 75 ساڵەی دامەزراندنی پارتی دیموکراتی کوردستان لە گەلی کوردستان لە هەموو هاونیشتیمانیان لە هەر کوێیەکی دنیا بن پیرۆز دەکەم بە تایبەتی لە جەنابی سەرۆک پارتی دیموکراتی کوردستان هەڵقوڵاوی خوێنی شەهیدان هەڵقوڵاوی شۆڕشگێڕی و خەباتگێڕی بۆ لە پێناو گەلی کورد هەتا پارتی دیموکراتی کوردستان مابێ دڵنیابن هەمومان ئارام دەبین هەمومان لە کامەرانی و لە خۆشگوزەرانیدا دەژین. پارتی دیموکراتی کوردستان جیاواز لە هەموو پارتە حیزبەکانی تری ئێراق و ناوچەکەش یەکەم پارت بووە کە هەوڵی داوە کۆمەڵگەی مەدەنی دروست کا. کۆمەڵگەی مەدەنی واتە برەودان بە توانای تاکەکانی تر وەکو چینی قوتابیان، چینی لاوان و چینی ئافرەتانیش. یەکەم پارت بووە کە لە ساڵی 1953 وە برەوی داوە بە توانای قوتابیان و لاوان و ئافرەتان کە ئەمە ئەتوانم بڵێم ئەم ڕێکخراوانە کە دروستی کردووە پێش زۆربەی حیزبەکانی تریش لەدایک بوون و دروست بوون. بۆیە کارکردن لەسەر توانای گەنج، لەسەر توانای لاو و قوتابی و ئافرەت کاری لە مێژنەی پارتی دیموکراتی کوردستانە. وەک دەبینن زۆربەی ئۆرگانە حکومی و گرنگەکانی هەرێمی کوردستان و تەنانەت ئێراقیش زۆربەی کادرانی یەکێتی قوتابیانی کوردستان و لاوان و ئافرەتانە. ئەمڕۆ 75 ساڵ تێدەپەڕێت بەسەر دامەزرانی پارتێکی سیاسی لە باشووری کوردستاندا، ئەو پارتەی کە مێژوویەکی پڕ شکۆ و پڕ سەروەری لە خەبات و شۆڕش و بەرخۆدان تۆمار کردووە، ئەویش پارتی دیموکراتی کوردستانە. لێرەدا من وەکو لاوێک پیرۆزبایی خۆم لە جەنابی سەرۆک بارزانی، سەرجەمی بنەماڵەی کەسوکاری شەهیدان و ئەنفالکراوان و تەواوی پێشمەرگەکانی کوردستان و تاک بە تاکی کوردستانیان ئەکەم. چرای خەباتی. یادی 75 ساڵەی دامەزراندنی پارتی دیموکراتی کوردستان، پارتی شۆڕشگێڕی و ئازادیخوازی لە هەموو گەلی کورد، هاونیشتیمانیانی کوردستان پیرۆز دەکەم، بە تایبەتی لە جەنابی سەرۆک. وەکو قوتابیەکی زانکۆ ساڵیادی 75مین ساڵی دامەزراندنی پارتی دیموکراتی کوردستان پیرۆز ئەکەم، پارتی دیموکراتی کوردستان لە ماوەی لەدایکبوونیدا هەتا ئێستا لە سەنگەری بەرگریکردن بووە لە دۆزی کورد و کوردستان بەبێ جیاوازی کردن. سڵاو لە ئاب ئابی خەبات بۆ ئازادی و ئاوەدانی، بە خوێنی نوێ و بیری نوێش بۆ ژیان دۆستی و یەکسانی، بە ئاڵای زێڕی خۆرەوە بەرەو ئاسۆ بەرەو باڵا، ئەی پارتەکەم تۆ ڕێبەریت بەرەو خەونی گەورەی ئاڵا. شانزەیە بۆ کوردایەتی چرای خەباتی پێکرد. شانزەیە بۆ کوردایەتی چرای خەباتی پێکرد شانزەیە بۆ کوردستانم بەیداخی زەردی هەڵکرد ئەمە نەورۆزی نوێمانە مەشخەڵمان تاجێکی زەردە مێژوو ئەم تاجەی بەخشی بە بارزانی باوک و سەرکردە. ئەی پارتەکەم لە بوونتەوە وانی شۆڕشی گەلێکی ماڵی گەورەی کوردایەتی و چرای خەونی میللەتێکی. تەنها هەرێمی کوردستان بەڵکو بەرگری لە دۆزی کورد کردووە لە هەر چوارپارچەی کوردستان وەک چۆن هەموو هەمیشە سەرکەوتوو بووە هیواخوازم وەکو ڕابردوو هەمیشە سەرکەوتوو سەرفراز بێ. لە یادی دامەزراندنی پارتی دیموکراتی کوردستان ئەم یادە پیرۆز بێ لە جەنابی سەرۆک بارزانی. و لە بنەماڵەی سەربەرزی شەهیدان سەری ڕێز و نەوازشیان بۆ دادەنوێنین و پیرۆز بێ لە سەرجەم کادر و ئەندام و لایەنگرانی پارتی دیموکراتی کوردستان. تاجێکی زەردە مێژوو ئەم تاجەی بەخشی بە بارزانی باوک و سەرکردە. سڵاو لە ئاب ئابی خەبات بۆ ئازادی و ئاوەدانی، بە خوێنی نوێ و بیری نوێش بۆ ژیان دۆستی و یەکسانی، بە ئاڵای زێڕی خۆرەوە بەرەو ئاسۆ بەرەو باڵا، ئەی پارتەکەم تۆ ڕێبەریت بەرەو خەونی گەورەی ئاڵا. شانزەیە بۆ کوردایەتی چرای خەباتی پێکرد. شانزەیە بۆ کوردایەتی چرای خەباتی پێکرد. شانزەیە بۆ کوردستانم بەیداخی زەردی هەڵکرد. ئەمە نەورۆزی نوێمانە مەشخەڵمان تاجێکی زەردە. مێژوو ئەم تاجەی بەخشی بە بارزانی باوک و سەرکردە. ئەی.